باچینە هەواڵی دواتر هەواڵی دواتر لە مەراسیمێکدا خەڵاتی ڕێزلێنان دەبەخشرێتە هونەرمەند عەتا زەڵمی. لە هۆڵی بۆنەکانی قورماڵ لە مەراسیمێکی شایستەدا ڕێز لە هونەرمەندی و گۆرانیبێژی هەورامان عەتا زەڵمی گیرە. دامەزراوەی کەریمی عەلەکە بە دروشمی عەتا زەڵمی کەوێک بە گردنی شاخی داڵانیەوە مەراسیمی ڕێزگرتنی لە هونەرمەندە ساز کرد. مەراسیمەکە بە ئامادەبوونی ژمارەیەکی بەرچاو لە نوێنەرانی حکومی و حیزبی و ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی بەڕێوەچوو. تێدا دامەزراوەی کەریمی عەلەکە جگە لە ڕێزگرتن لە عەتا زەڵمی لە ڕێگای دوو توێژەرەوە قسەیان لەسەر بەرهەم و ژیان و لایەنە جیاوازەکان و قۆناغەکانی گۆرانی وتنی عەتا زەڵمی کرد و دواتریش لەلایەن دامەزراوە فەرمیەکانەوە خەڵاتی ڕێزلێنان بەخشرایە عەتا زەڵمی. ئەمڕۆ لە شارۆچکەی خورماڵ لە مەراسیمێکە ڕێز لە هونەرمەندی دیاری ناوچەی هەورامان عەتا زەڵمیێنین. هەڵبەتە عەتا زەڵمی ناوێکی دیارە لە ناو دنیای گۆرانی و ئاوازی هەورامیە، ساڵانێکی زۆرە خزمەتی کردووە. ئێمە لە دامەزراوەی کەریمی عەلەکە کردومانە بە نەرید کە ڕێز لە داهێنەر و تێکۆشەر و هونەرمەند و گۆرانی بێژەکانمان بنین تا خۆیان لە ژیانان. هەڵبەتە ئەمە بۆ خۆیان خۆشە، بۆ کە سوکاریان خۆشە، بۆی بە چای خۆیان بیبینن میلەتەکەیان پێزانینی هەیە بۆ تەمەنەی کە ئەوان لە بوارێک لە بوارەکانە سەرفیان کردووە. بۆیە هەوڵە دەین ئەمە بکەین بە نەرید و لە هەموو شارەکان. ئێمە پێشتر ئەمەمان تاقی کردوێتەوە و ئێستاش بۆ ئێستا و بۆ داهاتووش بەردەوامین. هیوادارم بتوانین ئەمڕۆ لەگەڵم جەماوەرە خۆشەویستە بۆ چەند ساتێک دڵی عەتا زەڵمی و بنەماڵەکەی خۆشکەین و پێی بڵێن سوپاس بۆ تەمەنەی کە بە ئاواز و گۆرانی و مۆسیقای هەورامی بەخشیوتە. ئەگەر سەر مۆسیقا و کوردی گۆرانیاش قسەی کەری مەکری و هەرامانی بەسەپایی گۆرەی فەرامۆش کەری چونکە ڕەهەندی دەستەنا و گەرمیانە دەوری باڵاکێتەنە ئیسەبا بڕیان جەگەی سانە ویلەکە سەر ماسەکەر ڕەفتەکەر باگی